دوای 6 ساڵ کارکردن لە پڕۆژەیەکی نیشتەجێبوون لە گەڕەکی دێڵزیان لە قەزای سۆران، لە ئێستادا کارکردن لە پڕۆژەکە بەهۆی قەیرانی دارایی وەستاوە، ئەوەی جێگەی نیگەرانی هاوڵاتیانیشە ئەوەیە پێشتر پڕۆژەکە بەناوی کرێنشینان دروستکرابوو، بەڵام لە ئێستادا بڕیارە پڕۆژەکە بدرێتە کەسوکاری شەهیدانی شەڕی داعش. یەکەی نیشتەجبوونەکان لەبەر ئەوەی ڕاوەستا ئێستا بەپێی دوای دەستپێکردنی شەڕی داعش، تەبعەن ئەمە لە سنووری خۆمان کۆمەڵێکی زۆری شەهیدی شەڕی داعشمان هەنا، بۆیە ئیتفاقی لە ئەنجومەنی وەزیران کرایە کە ئەو یەکانێک بەناوی نیشتەجێبوون کە بەشی زۆرینەی خەڵک ناکە بە قۆناغی یەکەم بدرێتە شەهیدانی شەڕی داعش. یعنی ئێستا ئەوە کەوتوتە سەر ویزار میراتی وەزارەتی شەهیدان، تەنها چەند خزمەتگوزاریی کچکەی ماوە بکا و لەو ماوەیدا قەرار وێ دابەش بکرێ بەسەر بنەماڵە شەهیدان. قەیرانی دارایش دروست بوو. بەڕێوەبەری شەهیدان و ئەنفالکراوەکانی سۆرانیش دەڵێ، ئەگەر پەلە نەکرێ لە دابەشکردنی یەکە نیشتەجێبوونەکە، ئەوا پڕۆژەکە بەرەو خراپبوون و تێکچوون دەچێ، چونکە ماوەیەکی زۆرە دروستکراون و پێویستە کەموکورییەکانیش چارەسەر بکرێن. بەڵام لە هەمان کاتیشدا ئەگەر قەرارە بدرێت بە کەسوکاری سەربەرزی شەهیدان، بەڕاستی ئەو شوقانەی ئێستا ئەگەر لەو مودەتەیەدا دابەش نەکرێن، وردە وردە بەرەو خراپبوون دەچن، چونکە یانی ماوەیەکی زۆرە ئەم یەکە نیشتەجێبوونانە دروست کراون. سەرۆکی کۆمەڵەی داکۆکی لە مافی کرێنشینان لە سۆران ناڕازییە لەوەی حکومەت پڕۆژەکەی گۆڕیوە و داوا دەکا ئەو پڕۆژەیە بدەنەوە بە کرێنشینان، چونکە پڕۆژەکە بە ناوی ئەوانەوە بووە، خەڵکانی هەژار و نەدار لە سۆران لە کرێدان و سوودمەند نەبوون. چەند ساڵێک بەر لە ئێستا پرۆژەیەک دەرچوو لە دێرزیان بە ناوی کرێنشینان، دواتر پرۆژەکە هات کۆتایی پێبێت، حکوومەتی هەرێم گۆڕی. بەڕاستی گۆڕینەکە سەتایی کۆمەڵی کرێنشینان بوو. ناکرێ حکومەت پرۆژەیەک بە ناوی کۆمەڵی کرێنشینان دروست بکات و دواتر بیگۆڕێ بیدەتە کەسوکاری شەهیدان. ڕاستە ئێمە لەگەڵین، کەسوکاری شەهیدان شایەنی زیاترن، بەڕاستی یعنی خوێنیان بەخشیوە لە پێناوی ئەو کوردستانە، ئەکرا پرۆژەیەکی تر بۆ ئەوان دروست بکرێت. هەر وەکو پێشتر گوتم باری داراییان بەڕاستی خەڵکانێک هەنە کرێنشینن، تەنانەت کرێی خانوویان نییە، خەڵکانێک هەنە تاکو ئێستا 7 مانگ 7 مانگە کرێیان نەداوە ئی خانووی، بەڕاستی وەزع و گوزەرانیان زۆر زۆر لەو پەڕی خەرابیدا. کێشەی کرێنشینان یەکێکە لەو کێشە بەردەوامانەی لە هەرێمی کوردستان نەتوانراوە چارەسەر بکرێت و چارەسەری گونجاوی بۆ بدۆزرێتەوە، ئەمە لە کاتێکدایە لەو قەزایە 4000 کرێنشین بوونی هەیە. ئازاد ئۆمەراوەی، کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.